ئەمڕۆ تەوەر یەکەممان تەرخان کردە بۆ بابەتە چۆن دایکان و باوکان بتوانن بە شێوازێکی تەندروست کات بۆ مناڵەکانیان تەرخان بکەن. با میوانداری زۆر بەڕێز دکتۆر ئومێد عەلی وەکو سەرپەرشتیاری پەروەردەی با خۆشحاڵیەوە ئێستا لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ ئامادەیە. دکتۆر فەرموو. بەیانیتان باش. بەیانی باش مامۆستا. بەخێر بێی، بەخێر بێی مامۆستا، بەخێر بێی، بەخێر بێیت، بەخێر بێیت، بەخێر بێی. بەخێر بێ مامۆستا، بەیانی باش، بەخێر بێی. دووبارە بەخێر بێیت، زۆر سپاس. مامۆستا هەمیشە لەوەی کە دایک و باوکان بە تایبەتی لەم سەردەمەیە بەهۆی سەرقاڵیان لە دەرەوە، بەهۆی جەنجاڵیان لەسەر کارەکەیان، کاتێک کە ئەڕۆنەوە ماڵەوە لەوانەیە ئەوەنە هیلاک بن لەوەی کە نەتوانن کاتێک بۆ مناڵەکەیان دابین بکەن، ئەمە ئەتوانین بڵێین لەوەی کە غەدرێکە لەو مناڵە ئەکرێت؟ بێگومان کاتێک ئێمە باس لە پێکهێنانی خێزانەکەین چ لە لایەنی کوڕەوە بێت چ یاخود ئافرەت پێویستە ئامادەباشیەکی تەواوی هەبێ لە هەموو ڕوویەکەوە، یەکێ لەو ڕووانە لە ڕووی هزریەوە بتوانێ بنەماکانی دروست پێکهێنانی خێزان چیە؟ لە دوای ئەوەی کە خێزان پێگەیەنن پێویست کاتێک کە بیر لە خستنەوەی نەوە ئەکەنەوە چ ئەکەنەوە پێویستە بزانن بنەماکانی دروستکردن و بونیادنانی کەسایەتی مرۆڤ چییە؟ چۆن بتوانن مامەڵە لەگەڵ منداڵا بکرێت؟ لێرەیا پێویست بە گۆڕانی پلانەکە، پلانی ژیانیانەکە. کاتێک کە منداڵێک یەتە ئەم دنیایەوە، بەو مانای کە تۆ بوونەوەرێکت لەسەر ئەم زەویە زیاد کرد، ئەم بوونەوەرە جیاوازە لە بوونەوەرەکانی تر کە پێویستە پەروەردە بکرێ. ئەم پەروەردەیەش پێویستی بەوە هەیە پلانێکی پێشوەخت لە لایەن دایک بڵێ دایک و باوکیەوە دابنرێت بۆ ئەوەی کە چۆن مامەڵە لەگەڵ ئەم منداڵەیا بکرێ ئەویش بە گفتوگۆکردن لە نێوان هەردوو دایک و باوکە و دانانی ئەو پلانە و جێبەجێکردنی و ئەمانە هەمووی پێویستی بە کات هەیە لە کاتی جێبەجێکردنیا من ئەگەر پێشووتر وەکو کەسێک پێش پێش ئەوەی خێزان پێک بێنم گوێم بە زۆر شتە نابێ و پابەندبوونی خۆم نەکردبێ کە خێزانم پێک هێنا ئەبێ حسابێک بۆ ئەوە بکەم و دواتر کە منداڵم دروست کرد ئەو کاتە ئەبێ کاتێکی زیاتریش بەم بە منداڵەکەم چونکە ئەو منداڵە لە ڕووی ڕۆحیەوە پێویستی بە دایک و باوکی هەیە پێویستی بە باوک هەیە پێویستی بە دایک ڕاستە دایک زیاتر بەڵام باوکیش بێگومان جەمسەرێکی گرنگە لە بنیادنانی کەسایەتی ئەو منداڵە بۆیە ئەگەر هاتوو ئێمە لەم سەردەمە تێڕوانینێک سەیرێکی ئەم دنیایە بکەین بەهۆی زۆربوونی یاخو بەهۆی سەرقاڵی دایک و باوکەوە زۆر جار، ناڵێم هەندێک جار، زۆر جار ئەو منداڵە فەرامۆش ئەکرێ، ئەم فەرامۆشە کاریگەری هەیە لەسەر سێ لایەنی ژیانی، یانی ئەتوانین بڵێین لە سێ لایەنە، یەکەمیان لایەنی دەروونی، ئەو منداڵە لە ڕووی دەروونیەوە ڕەنگە تووشی خەمۆکی بێ، ڕەنگە تووشی ئەوە بێت دایم جەمسەرگیری بێ و دایمەن بە تەنیا بێت و کۆمەڵێک کێشەی دەروونی تری بۆ دروست ئەبێ، ئەمە لە لایەک، لایەکی تر لایەنە کۆمەڵایەتیەکەیەتی کە ئەم تێکەڵاوی خەڵک نابێ، چونکە بە ڕاستی هاتۆتەوە ماڵەوە لە سوچێکا لە ژوورێکا دانیشتووە کەسی لەگەڵا نەبووە ئەمە وای لێکا کێشەی کۆمەڵایەتی بۆ دروست ببێ، ئەمە دوان، سێهەمیان کێشەی ڕەفتاریە کە ئەمە لایەنە پەروەردەیەکەیەتی، بۆیە زۆر زەرورە کاتێک کە منداڵ دێتە دنیایەوە پلانی دایک و باوکەکە بە تەواوەتی بگۆڕێ بە جۆرێک کە بەشێکی زۆری کاتەکەیان تەرخان کەن بۆ ئەو منداڵە. زۆر باشە مامۆستا زۆر کات ئێمە ئەڵێین کە باسی منداڵێک کەین یانی پەروەردەیەکی دروست و بتوانی بە شێوازێک مامەڵەی لەگەڵا بکەی کە دواجار تێکەڵی کۆمەڵگا بوو پێناسەیەک بێ بۆ ئەو خێزانە یانی ئێوە مامۆستای بەڕێز و سەرپەرشتیارەکان زۆر جار لە قۆناغی یەکی سەرەتاییا کە ئەچن مناڵێک ئەبینن یەکسەر ئەڵێ ئەمە پێناسەیە بۆ خێزانەکەی کە چۆن پەروەردە کراوە ئەمە زۆر گرنگە ئەمەش پێویستی بە چیە ئەمە بە چەند قۆناغێک تێپەڕەبێ گرنگی چۆن دایک و باوک پلانێک بۆ دانێن پرۆسەی هاوسەرگیری دروست کەن چەند گرنگە پلانیشیان هەبێ بۆی کە مناڵێک دروست ئەکەن چۆن پەروەردەی کەن چۆن ئامەک ئاگایان لە لەوە بێ فەرامۆشی نەکەن چۆن ئاگایان لەوە بێ بە هاوسەنگی پەروەردەی بکەن بە هەردووکیان ئەمە تا چەند گرنگە بۆی کە منداڵێک بە قۆناغێکی زۆر باش و تەندروستا تێپەڕێ. بۆ ئەوەی کە منداڵێک بەو قۆناغانەی کە بەڕێزت ئاماژەت پێ گەورە ببێت و دەروونێکی ئارامی هەبێ بۆ ئەوەی پەروەردەیەکی دروست بکرێت پێویستە ئەو دایک و باوکە ئەو پەروەردەی کە کۆکەبن لەسەری هەڵیبژێرن و هەریەکەو لە بەشی خۆیەوە تەواوکاری بە بیر بە هزری تەواوکاری بن بۆ پەروەردەکە نەک جیاکاری ئەو هەریەکەو بە ئارەزووی خۆی و چۆنی بوێت مامەڵەی لێکا دایکەکە سۆزی زیاتر باتێ و گوێ بە هەندێ شت نەیا کاریگەری نەرێنیە بێ لەسەر لەسەری و پیاوەکە بە جۆرێکی تر ئەمانە پێویستە کە دایک و باوک تەواوکاری یەکتری بن بۆ ئەو پەروەردەیە دواتر ئەم کۆک بن لەسەر ئەوە ئینجا لێرە لەم سەردەمەی ئێمەیا سەرقاڵی دایک و باوک بە ئیش و کاری دەرەوەیانەوە. خۆیانەوە بەڕاستی زۆر جارە بینین ئەو کێشەیە دروست دەکات بۆ پەروەردەی منداڵەکەیان سەیرەکەی دایک و دایکە تاوەکو کاتێکی درەنگ کارەکە باوکە لەوانەیە دوو کاری هەبێ کە شەویش یەتەوە بەداخەوە هەم بەشێکی هیلاکی دایک و باوکەکە هەم بەشێکیشی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە سەرقاڵن بە سۆشیال میدیاوە کە ئەمەش کێشەیەکی ترە چونکە ئەگەر جاران ئەگەر بیرکەینەوە کاتی خۆی هەرئەوەندە منداڵەکەمان بهاتایەتەوە ماڵەوە ئیتر سەلامەت بوو بەڵام ئێستا لە ژوورەکەی خۆشی سەلامەت نابێ ئەگەر ئێمە فەرامۆشی بکەین لە ژوورەکەی خۆشی کاتێک کە ئایپادەکەی پێیە بەڕاستی کێشەیە بێ بۆیە پێویستە کە دایک و باوک زۆر لە جاران زیاتر پابەند بن و زۆر لە جاران زیاتر خە لە خەمی مناڵەکان بێ ئێستا زۆر جار ئەڵێین بیستومانە ئەو ژووترێ ئەڵێ کاتی خۆی خێزانی وا هەبووە هەشت نۆ مناڵی بەخێو کردووە زۆر باشیش دەرچوون زۆر دروستە زۆر ڕاستە بەڵام لەم سەردەمەی ئێمەیان نەبوو لەم سەردەمەی ئێمەیان نەبوو کە مناڵەکە هەرەوەنە هاتەوە سەلامەت بێ بۆیە لێرەیا کاریگەری دەرەوە زۆر زیاترە کاتێک کە تۆ بۆشاییەک دروستەکەی لە ژیانی ئەو منداڵەیا بێگومان دەرفەتت داوە بۆی لە شوێنێکی ترەوە بۆشاییە پڕکاتەوە ئەو شوێنەی تر یاخود دەر یاخود ناو هاوڕێیەکێتی یاخود ئەو ئەو تابلێتەی ئەو ئەو ئایپادەیە کە بەدەستیەوەیەتی لێیەوە وەرەگرێ جا خوا ئەیزانێت و بە چ شێوەیەک چی وەرەگرێ لەوە بۆیە زۆر زەرورە ئێمە ئێمە کاتی خۆمان تەرخان کەین بۆ منداڵان و نەین زۆر جار ئەبینی خێزانی وا هەیە ئەڵێ من ئایپادم لێ سەنۆتەوە. ئێ باشە تۆ کێشەکەو زیاتر کرد بۆیە تۆ ئایپادەکە لێ سەنۆتەوە بۆشایەکی ترت لە ژیانیا دروست کرد ئێ تۆ وەرە جێگرەوەی بۆ دابنێ بەدیلی ئەو ئایپادە چی بێ بۆیە زۆر زەرورە تۆ لەگەڵیا بدوێی دایک دایک و باوک بەڕاستی زۆر گرنگە ببن بە هاوڕێی مناڵەکانیان هەر لە بچوکیەوە نەک چاوەڕێ کا تا بچێتە تا گەورە بێ ئینجا ببی بە هاوڕێی پێم وابێ ئەو کاتە ئەو تاقەتی وەی نابێ هاوڕێی تۆ بێ بەڵام ئەگەر لە مناڵیەوە تۆ هاوڕێی بی لە لە تەمەنێکی زۆر مناڵیەوە قسەی لەگەڵا بکەی گفتوگۆی لەگەڵا کەی بچیتە دەرەوە لەگەڵیا گوێی لێ بگری گوێگرتن زۆر مهیمە زانی کاک سەرکۆ زۆر منداڵ منداڵ زۆر زەرورە گوێی لێ بگری ئێمە لە بری ئەو بیر نەکەینەوە لە بری ئەوش بڕیار نین با گوێمان لێی بێ با ڕای خۆی با هەڵەش بێ فێری بکەین چۆن ڕاستی کاتەوە جا ئەم پەیوەندیە دروست کردنە وای لێکا تۆ هەڵبژێرێ زیاتر لە ئایپادەکەی کە بەو مانایە ناکەیت نەچێ بەلای ئایپادەوە من لەگەڵ ئەوە نیم چونکە نەشچێ بەلایەوە بەلای ئایپادەکەیەوە دکاتە لە جیهان دابڕێت کە نابێ لە جیهانیش دابڕێ لە هاوڕێکانی دابڕێ ئاگاداری نابێ بەڵام پێویستە کە ئێمە بزانین کاتێک کە ئایپاد بەکارێنێ سەیری چیەکا و چ چ با بڵێین لە ژێر کۆنترۆڵی خۆمان بێ. بەڵام ئەمە بۆ مناڵەکە لەوەی کە بزانین چۆن ئایپادەکە بەکارێنێت و ئالوودەی بێت چ جای ئەگەر دایک و باوکەکە خۆیان جارێ پێویستیان بەوە بێت لەوەی کە ئەمان خۆیان ئەوەندە بەکاری بێنن کە خۆیان ئالوودەبووی تەکنەلۆژیان، ئالوودەبووی مۆبایلەکانیان، ئالوودەبووی ئەو شاشە زیرەکەن کە لەبەردەستیانایە. پەیوەند خان، ئەو منداڵەی کە ئێستە با بڵێین ئێمە ئەیبینین یاخود لە 2010 وە کە لە دایک بووە لە هەموو جیهانا پێ وترێ نەوەی ئەلفا. ئەم نەوەیە یەکێک لە لە با بڵێین سیفاتەکانی ئەوەیە لە دایک بووە و تەکنەلۆجیاش تەکنەلۆجیا لە دەورو پشتێتی تەنانەت یانی ڕەئێک هەیە ئەڵێ جاری وایە پێش ئەوەی لە دایک بێ وێنەکەی تا لە سۆشیال میدیایە لە سۆنەرە ڕەسمێکی گیراوە لە سۆشیال میدیا بڵاو کراوەتەوە یانی جا ئەم ئەمە ئەو منداڵە کاتێک کە لە مانگی یەکەمەوە کە وردە وردە چاوی ئەکاتەوە سەیرەکا دەوروبەری هەمووی بەکاری هێنێ ئیدی ئەو منداڵە لەگەڵ گەورە بوونیا وا هەستەکا کە ئەو تەکنەلۆجیایە بەشێکە لە ژیانی وەک چۆن خۆراک پێویستە وەک چۆن جلوبەرگ پێویستە وا واچێتە مێشکیەوە کە ئیتر ئەمەش پێویستەکا هەبێت یانی بەبێ ئەوە ناژی بۆیە زۆر ئەگەر ئێمە پێشووتر بیرۆکەی ئەومان هەبوایە بەکارهێنانی با بڵێین ئایپاد و ئەوانە نەهێڵین لە ئێستا ئێمە ناتوانین ئەوە بکەین بۆیە ئەبێ ئەبێ بەدیلێکی ئەوە جێکرەوەیکی ئەوە بزانین چۆن بەکاری بێنێ جا ئەم منداڵە کە گەورە ئەبێ ئەبێ کاتمان هەبێ بۆی. کاتێ کە ئێمە شەوانە دائەنیشین هەموو کاتەکەمان بە سۆشیال میدیاوە خەریک نەکەین. پێم سەیرە دایکە بۆنمونە بانی تاوەکو تا ئێوارە لەگەڵ هاوڕێکانیاتی لە دەوامە لە هیچ شتێک شەوێش یەتەوە لە ماڵەوە خەریکی چات کردنە لەگەڵیان یانی تۆ ئەمە هیچ سودێکی نیە ئەو کاتە ببەخشی بە مناڵەکەو باشترە باوکە بە هەمان شێوە بانی تا ئێوارە لە دەرەوەیە و جا هەواڵ ئەبیستێ لەم سەرو سەر شەوێش یەتەوە بە چەند سەعاتێ دانیشێ خەریکی مۆبایلەکەیەتی هەر سەی گوێ لە هەواڵ و ئەمانە ئەگرێ. بۆ ئێستا مامۆستا میوانداریش ئەگەر خەتت نەبێت سەردانت ناکەن. بێگومان یەکسەر لە جیاتی نقوڵ ئەبەخشرێتەوە. ڕاستە مامۆستا ئەم گفتوگۆیەمان زۆر گشتگیرە وە پەیوەستیشە بە هەموو خێزانەکانەوە چونکە پەروەردەکردنی مناڵ ئایندەی ئەو منداڵەیە و بۆ کۆمەڵگایەکی دروست ئێمە. هاوکارانمان ڕاپرسیەکیان بۆ ئامادە کردووین لەسەر ئەوەی کە بزانین دایکانیش بۆچوونیان چییە لەسەر ئەم بابەتە بۆ ئەوەی کە بتوانن بە شێوازێک مناڵەکانیان پەروەردە بکەن کە هەم لەگەڵ ئەم سەردەمەیا بگونجێ هەم وەکو مامۆزاش ئاماژەی پیا تۆ ناتوانی شتێکی لێ قەدەغە بکەی بە تەواوەتی بەڵام چۆن بۆی دانیت. با بەیەکەوە گوێ بیستی ئەم هاوڵاتیانە بین، ئەم دایکانە و بەڕێزانە بین و دواجاریش کۆمەڵە پرسیاری تر هەیە کە بتوانین گفتوگۆی لەسەر بین. فەرموو. تۆ ئیستا مناڵەکەت لە خەو هەڵەسێت یەکەم شت کە داوای ئەکا مۆبایلە یعنی بەڕاستی تۆڕە کۆمەڵایەتەکان زیاد زیاد تەسیری کردووە لە مناڵەکان یعنی هەر بە جدی کە لە خەو هەڵەسێ داوای مۆبایلەکە یعنی وای لێ هاتووە تووشی چۆن بڵێ ئیدمانی بووە. پێشتر کە مەدرەسە نەبوو مستەمڕ یانی مۆبایل بەدەستیەوە بوو بەڵام ئێستا لەوەتی قوتابخانە کراوەتەوە بەکاری هێنێ بەڵام ئێستا زۆر کەم بۆتەوە بەکاری زیاتر شەوانشە بە ڕۆژ نایەڵی زیاتر بەکاری بێنێ بەڵام پێشتر نەوەڵا مۆبایل زۆری بەکارهێنا ئایپاد مۆبایل نەوەڵا ئێستا خۆمان ڕێی پێ نادەین بەجی لەم کاتەیە وەڵای ئێستا تەقریبەن شەوان نیو سەعات سەعاتێ من خۆم مۆبایلەکەیان ئایپاتەکەی دەمێ. بەکاری ئەنێ بەڵام دواتر ئیتر ئەگەڕێتەوە سەر ئەو وانانەی کە وەری گرتوە لە قوتابخانە. ئەو شتانەی کە لە مۆبایل و لە ئایپاتەکەی سەیری ئەکات چیە زیاتر؟ وەڵاهی ئەو زیاتر کە ئەوەنەی من ئاگادار بم سەی شتی بۆ نمونە ئەفلام کارتۆن و پاپای و ئەم شتانە زیاتر حەزی لێیەتی زیاتر حەزی بەو شتانەیە زیاترش هەستەکەم خوی ئەوانەی گرتووە بۆیە حەز ناکەم زیاد بەکاری بێنێ. تەنانەت لە ناو ماڵانا جار وا هەیە مناڵ بە مۆبایل ژیرەکەنەوە تەمەشاکەی عومری چوار پێنج مانگە مۆبایلیش یەک دەنە دەستەوە ئیتر تەمەشای تەمەشا هەرچیەک بکا ئەیکات بەڵام تەمان ئەمەش کێشەیە گەورەیە بەڕاستی چونکە مۆبایل یەکەم ئەرکی مۆبایل چییە قسەکردنە لەگە خەڵکی ترە پەیوەندیە بەڵام ئێستا بەهۆی ئەنتەرنێتەوە پڕ بووە لە هەموو شتێک یعنی سەر هار و ماری تایە باشی تایە خراپی تایە ئەو مناڵە بەڕاستی بە هیچ شێوەک نازانێت چی باشە و چی خراپە. بەڵێ ڕێگای پێ دەین بەڵام خۆی بە تەبیعەت خۆی لەگەڵ ئەنتەرنێتەوە ئەلکترۆنی هەر نییە یانی ئایپاتی خاسی خۆی هەیە نیو سەعات چارەگێک وازی لێ ئەنێ زیاتر حەزی لە وازی کردنە و دەرزیشی زۆر زیرەکە ماشەڵا خۆشی لەگەڵ ئەنتەرنێتا نییە ئەم کوڕەی من. کوڕی ترم هەیە کچم هەیە بەڵام نا وەک ئەمە نابن. ئەوانەی تر چەنێ بەکاری دێنن؟ زۆر زۆر بەکاری ئێنن. لە شەو ڕۆژەکا چەند سەعات بۆ نمونە؟ یانی ئەگە بڵێم سێ ڕوبعی وەختەکەیان سێ ڕوبعی وەختەکەیان. تاسیری هەبووە لەسەریان؟ بە نسبەت مناڵەکانی خۆمەوە نەوەڵڵا بە نسبەت ئەو مناڵەکانی خۆمەوە کە هەگیا ئیستا هەردووکیان لە ناوەندی لە متەوەسەن هەردووکیان نەوەڵڵا بە هیچ جۆرێ تاسیری لێیان نەکردووە مەڵاحەزەمان کردووە بە هیچ جۆرێک. لەلای کەمەوە تەقریبەن شەش سەعات بەکارێنێ. چ بەرنامەیەک بەکارێنێ لە مۆبایلە؟ وەڵا زیاتر مناڵان بۆبجی یاریەکە و زیاد من نازانم لەو شتانە بەس زیاتر یاری مناڵانەکە. ئەو شتانەی کە لە مۆبایلەکە سەیرەکە لە ڕۆژ ژیانی ڕۆژانە دووبارەیە کاتەوە بۆ نمونە پۆبجی؟ بەڵێ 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 زیاد زۆر دووبارەیە کاتەوە هەرەوەیان هەیە بۆیە. ئەمە پێت وایە خراپ نییە ئەم شتانە؟ بەرە وەڵا زۆر زۆر خراپە تاسیرەکە لە ژیانی ڕۆژانەیان لە دەرس خوێندنیان مستەوایان دابەزیوە بە بۆنەی مۆبایلەوە. ئەو یاریانەی کە هەیە عەقڵی مناڵ غەسل دەماغەکە یانی ئەیشواتەوە بە جوانی ئینجا ئەیداتە دەستت ڕەوشت ئێستا بۆ نمونە کە ئەگەر متابەعەی یوتیوب بکەی هی مناڵ بەرنامەی مناڵ هەیە شتی باشی تیایە ناڵێم باشی تیا نیە بەڵام سێ بەشی شتە خراپەکەی تیایە واتە تۆ چیت کرد لێرە مناڵەکەت فێری ڕەوشتی خراپ کرد کە فێری ڕەوشتی خراپ بوو تەئسیرەکا لە چی تەئسیرەکا لە کۆمەڵگا ئێ کۆمەڵگاش ڕۆژ بە ڕۆژ بەرەو لاوازی ئەڕوا ئێستا وەرە سەیری پەروەردەکەمان کە پەروەردەمان بە چی ڕووخا بە مۆبایل ڕووخاوە. بەڕاستی ئێمە جاران تەعلیم یانی ئەگەر بڵێین بێینە سەر خوێندن، خوێندن زۆر زۆر گرنگ بوو لەلای ئێمە، نە دایک پێی وتین بخوێنە نە باوک پێی وتین بخوێنە، بەڵام کاتی ئێستا با بڵێین سێ بەشی کاتەکەی بە مۆبایل ئەباتە سەر، واتە کە هی مێشکی هیلاک بوو لێرە ناتوانێ بابەتەکە وەرگرێ بە تەواوەتی، ئەوەیە یانی هۆکاری زۆر زۆرێ ئەگەر بڵێی هەتا بەیانی قسەی تیا بکەی هێشتا کەمە ئەسەر مۆبایل. دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئەم ڕاپرسیە کە لە شاری کەرکوکی خۆشەویستەوە بۆیان کردبووین. من بەڕاستی زۆر دڵخۆش بووم لەوەی کە لەگەڵ قسەکردنی ئەو بەڕێزانەیە مناڵە خۆشەویستەکان خوێندکارە خۆشەویستەکان لە پشتەوە زۆر بە دڵخۆشیەوە چاوپلایان لێ و هاوماچیان هەڵەیا و ئەمە گرنگی ئەوەیە کە بتوانین ئەم ساڵ سیستەمی پەروەردە زۆر گرنگی هەبێ. مامۆستا بابەتەکە زۆر بەلای تەکنەلۆژیا و ئەو بابەتەیا ڕۆشت بەڵام ئەمە زۆر پەیوەندی هەیە بەلایەنی پەروەردەشەوە زۆر پەیوەندی هەیە بەلایەنی ئەوەی کە ئەم مناڵە کاخەنە بەردەمی ئێوەی مامۆستای بەڕێز ئەم مناڵە ئەگەر وا گۆشکرابێ کە بەردەوام مۆبایلێکی بەدەستەوە بێ من لە پرسیاری یەکێکیانەوە باوکێکی بەڕێزەوە کە باسی لەوە کرد ئەڵێ وای لێ هاتووە مناڵەکەمان بە مۆبایل ژیرەکەین. یانی ئەگەر ئەم شێوازە پەروەردەکردنە بڕوا زیان بە سیستەمی پەروەردەکردنەکەی کەش یەگەیەنێ وەکو خوێندن؟ بە دڵنیاییەوە ئەو بەڕێزانەم دەستخۆشیان لێکەم کۆمەڵێ با وتەی جوانیان پێشکەش کرد سەبارەت بە پەروەردەکردن. بێگومان کاتێک کە دایک و باوک هێندە کاتی نەبێ بیەوێ منداڵەکەی ژیر کاتەوە بە هۆکارێکی تر و بێت بۆ ئەوەی بەس ئەوەی بێدەنگی کا ئایپادەکەی باتێ بێگومان ئەوە کارەساتێ لە ڕووی لە پەروەردە ڕۆیە بۆیە ئەمە کێشەکە هەیە بەڵام من ئەمەوێ بگەڕێمەوە سەر خاڵێکی تر کە ئێمە باسی خێزانمان کرد دایک و باوک چۆن ڕۆڵی هەبێ لە مناڵەکەیا چەمکێکی تریشمان هەیە بەشێکی تریشمان هەیە ئەویش پەروەردەیە پەر لە ناو قوتابخانە لە باخچەکانە ئیدی ئەی ئەوان ڕۆڵیان چییە چۆن بتوانن ئەمە چارەسەر کەن یانی من ئەوە ئەڵێم پێویستە کە لە ئێستا بە دواوە یاخود لە ئێستاشدا ئێمە تەکنەلۆجیا بێنینە ناو فێرکردنەوە لە هەموو دنیایا بەو شێوازەیە چونکە تازە چوو بە بوو بە بەشێک لە ژیانی ئەو منداڵە بۆیە ناکرێ ئێمە لێی جیاکەینەوە ناکرێ منی مامۆستا بە هەمان ستایل و شێوازە کۆنەکانی دە ساڵ پانزە ساڵ پێش ئێستا وانە بڵێمەوە چاوەڕێی ئەوەش کەم کە قوتابیە لێم تێگا. ناکرێ من بە بە هەمان شێوەی پانزە ساڵ پێش ئێستا بەس تەنها whiteboard ەکە و magic ەکەی بۆ بەکار بێنم و بمەوێ لێوەی فێر بێ. دڵنیا بم دڵنیا بە فێر نابێ چونکە ئێستا ئەو لە ماڵەوە دانیشە iPad ێکی پێیە زۆر شتی تر سەرنجڕاکێشترە لەو وانەی وشکەی کە تەنها بە whiteboard ێک و بە magic ێک من بمەوێ فێری بکەم. بۆیە ئەرکی ئێمەی پەروەردەکارە، ئەرکی وەزارەتی پەروەردەیە تەکنەلۆجیا بێنێتە ناو فێرکردنەوە بە جۆرێک لە بری یانی مامۆستا ڕێ بێنی ڕابێنی لەسەر ئەوەی ئەو بابەتەی کە کە باسی ئەکات داوا لە قوتابیەکان لە مناڵەکان بکا لە ماڵەوە بڕۆن search ێ بکەن شتی تر زانیاری زیاتر خۆیان بگەڕێن بە دوایا بۆ ئەوەی کە زانیاری زیاتر بێنن لەسەر ئەو بابەتەی کە مامۆستا باسی کردووە بۆ دەرسی دا داوانی داهاتوو. گفتوگۆ کەن لەسەر ئەوەی کە منداڵان بە دوایە گەڕاون. لێرە ئێمە دوو سوودمان بینی. یەکەمیان دوورمان خستەوە لەوەی کە تەکنەلۆجیا بەکار بێنێ بۆ شتێکی زەرەر، خرا زەرەری هەبێ بۆ سەر پەروەردەکەی. دووەمینیشان ڕایهێنین لەسەر ئەوەی کە خۆی خۆی فێر کا، کە ئەمە لە هەموو دنیا بنەمایەکی سەرەکییە لە ئێستادا بۆ فێربوون. چونکە هەموو پێشبینییەکان وا ئەڵێ لە پانزە ساڵی داهاتووا لە ڕێژەی 80% مامۆستاکان ڕەنگە شێوازەکانیان بگۆڕێ، مامۆستا بەس رۆڵی ئاڕاستەکارە بێ، فێرکار نابێ، حەتا ڕەوتێک هەیە لە جیهانا ئەڵێ پێویستە کە ناوی مامۆستا، teacher، نەمێنێ، ببێ بە ئاڕاستەکار، چونکە لە داهاتووا ئەو ئیشە ناکا کە ئێستە ئەیکا، بۆیە پێویستە ئێمە لێسە خۆمان ڕابێنین، قوتابی هان بەین بۆی بۆی بەدوای زانیاریا بگەڕێ بۆ خۆی، هەر بەڕێزتان ئەزانن لەوانەیە هەر لە کەس و کاری خۆشتانا چەندین مناڵ هەیە تەنها لە ڕێی ئایپادەکەی فێری ئینگلیزی بووە. بۆ فێر بووە؟ لەبەرئەوەی کە حەزی لێ بووە، سەرنجڕاکێش بووە بابەتەکان. جا بۆ ئێمە ئەوە نەخەینە ناو ناو پرۆگرامی خوێندنەوە، هەم تەواوکاری حەز و ئارەزووی مناڵەکەش ئەبین، هەم پەروەردەیەکی دروستیشی پێشکەش ئەکەین. زۆر باشە. لەو کاتەشی لەوەی کە زۆرێک لە دایک و باوکەکان ئاماژەیان بەوە کرد لە ڕاپرسیەکەشا لەوەی کە کاتێک تەرخان ئەکەن لەوەی کە مناڵەکانیان بتوانن تەکنەلۆژیا بەکاربێنن، لەبەرئەوەی کە ئێمە لە سەردەمی تەکنەلۆژیایە ئەژین وەکو بەڕێزیشت ئاماژەت پێکرد تازە ناتوانین ئێمە بڵێین نابێت بەکاری بهێنن بەڵام ئەبێت کاتێکیان هەبێت تا چەند گرنگە دایکان و باوکان بزانن لەوەی کە مناڵەکانیان سەیری چی ئەکەن بۆچی بەکاری ئەهێنن و تا چەند گرنگە بوون ئەو یاریانەی کە تەنانەت لە ئایپادەکانە هەیە لە مۆبایلە زیرەکەکانیانە هەیە بزان کە ئەو یاریانە چین چۆن بەکاری ئەهێن دایک و باوکان ببن بە چاودێر بەسەر مناڵەکانیانەوە. پەیوەند خان ئەو یاریانە ئەو application انەی کە ئێسا هەیە لە جیهانا و کە بەشێکیان بێ بەرامبەر و بەشێکیان بە پارەیە ئەکرێن بە دوو کۆمەڵەوە کۆمەڵێکیان ئەوەیە کە. بەڕاستی یاری هزریە زۆر سوودی ئەبێ بۆ مێشکی مناڵ چونکە خەیاڵی فراوان ئەکات چونکە وای لێکات بۆ بیر بکاتەوە کە بیری کردەوە خەیاڵی فراوان ئەبێ ئەگەر یانی هەموو ئەگەرەکان لێک باتەوە کە ئەمە سوودێکی زۆر باشی هەیە و بەشێکی ترمان هەیە لەو application انە لەو یاریانە بەڕاستی زەرەر بە مێشکی مناڵ ئەگەیەنێ و فێری توندوتیژی ئەکا و هیچ سوودێکی نییە بۆ گەشەی مێشکی ئەو منداڵە. بۆیە زۆر زەرورە دایک و باوک کاتێک کە مناڵەکەیان ئایپادی پێیە با بزانن سەیری چی ئەکا کە ئەزانن یاریەکە با بزانن سەیری چ یاریەک ئەکا و یانی لەوەوە بڕۆنە ناو ئەوەی کە کاریگەریان هەبێ نەک لێی لێی مەنع بکەن کە ئەمە من بە هەموو شێوەیەک لەگەڵ ئەوە نیم نابێ ئێمە لێی مەنع بکەین چونکە لێی مەنع بکەی کاریگەریەکەی دووقات خراپترە بێ لەسەری بەس تەنها ئەوەیە ئێمە چۆن شتێکی چێژبەخشی وای بینێ کە لەبری ئەوەی کە بەدوای ئەو یاریە خراپە بگەڕێ بەدوای شتێکی باشترا بگەڕێ یان ئەگەر بمانەوێ زانیمان کە ماوەیەکی زۆرە بەکاریەنێ ئایپادەکەی با داوای لێ بکەین لەبری ئەوەی کە ئەو بۆ نمونە لە یاری لە یاری بکا بە ئایپادەکەی بۆ تۆپی پێ بکا با خۆمان وەکو باوک یا وەکو دایک تۆپێکی بۆ بێنین و لەگەڵیا یاری بکەین کە ئەمە ئەمە تۆ جێگرەوەیە بێگومان ئەو هەڵچوونی لەگەڵا بێ ئینفعالی هەبێ کاردانەوەی هەبێ کە ئەمە کاریگەری باشتر ئەبێ. باشە. بۆیە ئێمە ئەبێ دایک و باوک زۆر وریای ئەوە بین filtration ێ بەکار بێنین بۆ ئەو ئەو بابەتانەی کە ئەو سەیری ئەکا. باشە. پەروەردەکردنی مناڵ دوو لایەنەیە ئەبێ هەماهەنگیەکی زۆر باش هەبێ وەک لەوەی خێزان و وەک لەوەی سیستەمی خوێندن. زۆر جار ئەم منداڵە لەبەردەم سیستەمی خوێندنا زۆر بە باشی پەروەردە ئەکرێ بەڵام دواجار کە ئەگەڕێتەوە ماڵەوە بەداخەوە ئێستا وەکو جاران نییە، مناڵ ژووری خۆی هەیە، مناڵ فەرامۆش ئەکرێ، مناڵ لەگەڵ ئەوەی کە باسی تەکنەلۆژیا ئەکەین نازانین، ئێستا بەڕێزێک وتی نازانین ئەم مناڵە سەیری چی ئەکات، یانی زۆر جار ئەم تۆڕە کۆمەڵایەتیانە شتی زۆر نەشیاوی تیایە، ئەم مناڵە لەوانەیە بۆ تەمەنی ئەو نەگونجاو بێ، بەداخەوە زۆر جار ئەو شتانەشی کە بۆ ئەوەی کە زۆرترین view خەڵک کۆی کاتەوە قسەی نەشیاو ئەوانە مناڵەی کاتەوە نازانێت چەند گرنگە ئێمە مناڵەکان فەرامۆش نەکەین لەگەڵ ئەوەی کە بابەتە سەرەکیەکان وەک تۆ بەڕێزێ ئاماژەو پێیا کە بابەتی مناڵانە بێ لەگەڵ تەمەنی خۆیا بێ بەڵام فەرامۆشی نەکەین گەر جارێک هەڵسوکەوتێک و ڕەفتارێکمان لێ بینی پێی پێ نەکەنین بڵێین مناڵەکەمان قسەی خۆشەکا و ئەم شتانە ئەڵێ لەگەڵیا بڕۆین ئەم شتەی پێ لابەین لە ژیانیا چونکە ئەمە بەردەوامی هەبێ زۆرمان بەرکەوتنمان هەبوو لەگەڵ مناڵانە هەم بۆ دوایی بۆ خوێندنگاش لەناو خوێندکارەکانی کەشا ڕەنگدانەوەی بێ. ئەمە چەند گرنگە فەرامۆشی نەکەیت و ئەو بابەتانەش چیە کە سەیری ئەکات. لە سەرەتای بەرنامەکە قسەمان لەسەر ئەوە کرد دوای خێزان پەروەردەیە. بەڵێ. خێزان لە بەینی خۆیان ئەبێ پەروەردەکەیان تەواوکاری بێ و لەگەڵ قوتابخانەشا پێویستە بە هەمان شێوە تەواوکاری بێ. بەڵێ. نابێ جیاکاری بێ. جیاکاری بەو مانای کە لە قوتابخانە بەو شێوازی جەنابت باسی کرد فێری فێری پەروەردەیەکی باش بکرێ کە هاتە ماڵەوە دایک و باوک فەرامۆشی بکەن یاخود دایک و باوک لە ڕووی سۆزەوە ڕێگری کەن ڕێگری نەکەن لەوەی کە هەندێک ڕەفتار کا یا هەندێک قسەی نەشیاو بکا کە لەوانەیە لەملاو لا وەری گرتبێ بە بە حوکمی کە بڵێ مناڵەکەمان خۆشەوێ بێگومان ئەمە خۆشەویستی نییە و نا ئێمە ناڵێین مناڵەکە ڕقت لێی بێ ناڵێین سۆزی مەیەرێ بەڵام ئەبێ وریای ئەوە بیت کە لە پێناوی پەروەردەیەکی دروستا سۆزی بەی بە مناڵەکەت نەک لە پێناوی خۆشی خۆتا و دوای ئەوە ئێمە مناڵ پەروەردە نەکەین بەو شێوازەی کە خۆمان حەزمان لێیە یا بەو شێوازەی کە خۆمان پەروەردە کراوین چونکە ئەمە دوو شتی زۆر جیاوازە کاتێک کە ئێمە خۆمان حەزمان لە چییە بە حەزی خۆمان بە بێ بنەمایەکی زانستی و خۆمان چۆن پەروەردە کراوین دایک و باوکمان چۆن مامەڵەی لەگەڵا کردین بمانەوێ مناڵەکەشمان وەها پەروەردەی کەین ئەمە غەڵەتە ئەمە هەڵەیە تکایە دایکان باوکان وریای ئەم خاڵە بن جەنابت مناڵ پەروەردە ئەکەی بۆ کۆمەڵگا بۆ داهاتوو کۆمەڵگە و داهاتوو چۆنی پێویستە لە پێویستە کات جەنابت ئاوا پەروەردەکەی تۆ ئامادەی کەی بۆ ژیانی ژیانێک کە لە دوای تۆیە تۆ ئامادەی کەی بۆ ژیانێک کە گەورە ئەبێ چۆن پشت بە خۆی ببەستێ، چۆن کەسایەتیەکی بەهێزی بیتێ، چۆن وای لێ بکەی خۆی بڕیار بدا، چۆن وای لێ بکەی کە کە خۆی لە ناو هەڵبژاردنەکانا دروستترین هەڵبژاردە هەڵبژێرێ، چۆن فێری ئەوە بکەی بیرکردنەوەی ڕەخنەگرانەی لا دروست کەی، کاتێک کە هەواڵێ شتێک بکەوێتە بەردەمی وردی کاتەوە، filtration ی بۆ بکا لە مێشکی خۆیا ئینجا بڕیاری لەسەر با، ئەمانە هەمووی زۆر گرنگە، بەڕاستی ئێمە مناڵمان لە ئێستایا داهاتووی نادیارە بو چ کارێکە ناکرێ ئێستا جا خێزانی وا هەیە لە ئێستەوە مناڵەکەی ئەڵێ ئەبێ ئەیکەم بە پزیشک یا ئەیکەم بە ئەندازیار کە ئەمە زۆر هەڵەیە تۆ دروستی کە کەسایەتیەکی بەهێزی بۆ دروست کە چونکە ئەو پیشانەی کە ئێستا بەلای من و تۆوە گرنگە لە پاش 15 ساڵی کە ڕەنگە هەر نەمێنێت ئەزانی توێژینەوەیەک هەیە ئەڵێ لە ماوەی 15 ساڵی. ساڵی کە لە سەتا 65 ی ئەو پیشانەی کە ئێستا هەیە نامێنێ ڕەنگە لە 15 ساڵی کە ئیشەکەی من و تۆش نەمێنێ ببێ بە ئەو کاتە ئێمە ئەگەر کەسایەتیکی بەهێزمان بۆ دروست کرابێ ئەتوانین پیشەیەکی تر و کاریگەر هەڵبژێرین و لەو بارەیە کار کەین بەڵام ئەگەر هەر بۆ دروست کرابێتین من ببم بە ئەندازیار و ئەو کاتە کەسایەتیەکی لاوازم هەبێ ناتوانم کە پیشەکەم نەما بەدوای شتێکی کە بگەڕێم. بەڵێ زۆر باشە کەواتە دایکان و باوکان ئەکرێ بڵێن ئەوێ بەخێوکەر بن یاخود پەروەردگار بن هەندێ جار هەیە لەوەی کە دایک و باوکەکە ئاماژە بەوەکات من مناڵەکەم هەرچیەکی بێ بۆی دابین ئەکەم بەڵام کاتی بۆ دابین نەکردووە هەرچی پێداویستێکی بێ بۆی ئەکڕێت بەڵام کاتی نییە لەوەی کە ئەم یاریە کە بۆی ئەکڕێت دانیشێ یاریەکە لەگەڵ مناڵەکەیا بکات لەوانەیە گەر یاریەکە زۆر بەسیتیش بێت زۆر بچووکیش بێت مناڵەکە دڵی بەوە خۆش بێت لەوەی کە دایکی یان باوکی بەشدار بێت لەگەڵیا کاتی پێ ببەخشێت. ئەزانی پەیوەند خان من هەندێک برادەرم هەیە دوکانی ئەم یاری مناڵان و ئەوانەیان هەیە لە دوانیانم پرسی بازاڕ چۆنە؟ وتی هیچ کاتێ بەقەی ئەم دە ساڵەی کۆتایی بازاڕمان خراپ نەبووە. تەبعەن ئەو وای وای پێناسە کرد بەهۆی ئەم بارودۆخە ئابووری و ئەمانە. بەڵام لەلای من شتێکی ترە. لەلای من ئەوەیە خەڵکی نایەت یاخود منداڵ ئێستا ئارەزووی ئەو یاریەی نییە لەبەر دەستیا بێ بۆنموونە بووکەڵەیەک یاری پێ بکات و ماڵە باجێنی پێ بکات کچە کوڕە تۆمبیلێکی بەدەستەوە بێ و پێ بڕوا و ئەمانە لە دەرەوە یاری پێ بکا ئەوە نەماوە. هەمووی چۆتەوە ئاپ ئایپادەکەوە کە ئەمە خۆی لە خۆیا زەرەرێکی زۆر گەورە ئەیا لە لە بیرکردنەوەی مناڵەکە بۆیە ئێمەی دایک و باوک زۆر گرنگە ناڵین ئایپادی لێ مەناکەین بەڵام ناکرێ تۆ ئەو یاریانەی کە بە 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 فیزیکی کاری پێکا بۆی نەکرن بۆ مناڵەکە ئەگەر حەزیشی لێ نەبوو بیگێڕین بە چەند دوکانێکا بەس شتێک سەرنجی ڕابکێشێ خۆمان لەبەر چاویا بەکاری بێنین کاتی خۆی بە مناڵی چۆن بەکارمان هێناوە بۆی کە هانی ئەوی بین ئەویش بەکاری بێنین چونکە ئەم جۆرانە زیاتر بەرجەستەی کات و زیاتر وای لێکا لە گەڵ کۆمەڵگایا بژی نەک لەو خەیاڵی کە تەنها لە ئایپادەکە ڕاستە ئایپادەکە هزری فراوانەکا بەڵام پێویستی بەوە هەیە بە ژیانی پراکتیکیش ئەو بیسەلمێنێ ئەو کاتە لە بەر دەستیا یاریەکە هەبێ و دایک و باوکەکە هاوکاری بن لەوەی کە حەزی لێ بێ دایک و باوک یا یاری یاری لەگەڵ مناڵەکەیا بکا قسەی لەگەڵا بکا و گوێشی لێ بگرێ ئەمە زۆر گرنگە لە پەروەردەیا ئێمە جێگەی بکەینەوە و جێگیری بکەین. زۆر باشە مامۆستا ئێستا ژیان تۆزێک تۆزێکیش نا زۆر گۆڕانکاری بەسەر هاتووە ژیانی هاوڵاتیان چۆتە یەکەی نیشتەجێ بوونەکانەوە لەناو شوقەیان یانی لەوانەیە ئەمە زیاتر دەرگای لەسەر مناڵان داخستبێ بۆی کە بتوانێت تێکەڵی مناڵی کە بێت زۆر جار ئەڵێین زمانی مناڵ زۆر جیاوازە خۆیان ئەزانن چۆن لەیەک تێگەن یانی ئێمە لە ڕابردووە لە کۆڵانێکا یاریمان ئەکرد هەمووشمان تەندروستیمان باش بوو، هەمووشمان نانی باشمان ئەخوارد، بەخوا مۆبایلیشمان پێ نەبوو، بەخوا چەند قۆناغێکیشمان ئەبڕی وەعدی پاسکیلێک شتێکیان پێ نەر بۆشمان ناکڕا، بەڵام بە باشیش پەروەردە بووین، فێری قسەکردنیش ئەبووین. ئێسا گرفتێکی گەورەمان هەیە مامۆستا، مناڵ هەیە دە ساڵە یانی بە شێوازێ ماشەڵا قیافەی لە من و تۆ گەورەترە، بەڵام کە قسەی لەگەڵا کەی چوار ڕستەی تەواو نازانی جوابت باتەوە، ئەمەش ئەگەڕێتەوە بۆی کە. هەم تەکنەلۆژیا کاریگەری هەیە لەسەری، هەم تێکەڵ بوونەکەی کاریگەری هەیە، هەم زۆر جار مامۆستا گرفتی بۆ دروست ئەبێ لە خوێندنە لەگەڵی لەبەرئەوەی کە هیچ نازانێ بڵێ، هیچ نازانێ قسە بکا. ئەمانە تا چەند گرنگە خێزان ئەم ئەرکە بکاتەوە سەر شانی خۆی. ڕاستە تۆ لە سیتیەکا داوناوە کاتێکی بەرە بیبەرە پارکێک با لەگە مناڵی کەیا تێکەڵ بێت، کاتێکی بەرێ خۆت لەگەڵیا یاری کە، کاتێکی بەرێ بیبە بۆ باخێکی گشتی، شوێنێکی گشتی، ئەمانە تا چەند وا ئەکا ژیان ئاسایی بێتەوە لای مناڵ، بەڵام ئێمە هەر مناڵ سجن بکەین و ئایپادەکەی بەینە دەست و ئەندۆمی بەینێ و قەڵەو بێت و هیچ فێر نەبێ، ئەمە چ زیانێک ئەگەیەنێ بە داهاتووی ئەم مناڵە؟ کاک سەرکۆ، مناڵ خۆی بە سروشتی خۆی بوونەوەرێکی کۆمەڵاتیە، حەزی بە تێکەڵ بوونێ، تۆ جاری وایە مناڵێک هیچ نازانێ کە یانی کە سەیرت ئەکا پێ ئەکەنێ، وەنیە هانی حەزی لە پەیوەندی کردن و ئەمانەیە ئێم حەزە ئێمەی نەیکوژین وای لیەکەین بەڕاستی ئەو منداڵە هیچ تاوانێکی نیە منی باوک منی دایک وا لێکەین ئەو مناڵە کەسێکی گۆشەگیر بێ وای لێکەین قسە نەزانێ کارلێکی نەبێ لەگەڵ ڕەفیقیا بۆیە ئەوەی کە جەنابت ئاژە ئاماژەت پێیا هەتا بۆت بکرێ پێویستە هاوڕێی بۆ دروست کەیت هاوڕێ جا هی دراوسێکەتە هاوڕێ هی قوتابخانەیە هاوڕێ هی برازا و خوشکەزای خۆتە گرنگ ئەوەیە کەسێک هەبێ لە دەور و پشتی ڕاز و نیازی لەگەڵا بێ. هەر ئەوە نەبوو دایکەکە یان باوکەکە پێویستە هاوڕێیەکی نزیکی ئەو منداڵە بن و ئەو ئەو جۆرە کەسان مناڵانەی کە باسی کە گەورە بن بێ ئەوەی کە چوار وشە بزانن ئەمە پەروەردەی خراپی هەم خێزانە هەم قوتابخانەیە. لە ناو خێزانا بەس یا قسەی لەگەڵ نەکراوە هیچ. یان ئەکرێ هەر فەرمانی بەسەرا کرابێ هەر ئەو جێبەجێکار بێ بۆیە نەیتوانیوە ڕای خۆی دەربڕێ چونکە ئەمە زۆر زۆر خەتەرە ئەم جۆرانە کە منداڵ نەتوانێ ڕاو بۆچونی دەربڕێ ئەوکاتە کۆمەڵگایەکی مێگەل دروست ئەبێ یانی هەرچۆنێک بێ ڕازی ئەبێت کە ئەمە ئەمە کارەساتە بۆیە پێویستە یانی ئێمە لەگەڵ منداڵەکانمانا چەنە قسەی بۆ کەین ئەوەندە زیاتریش گوێی لێ بگرین بۆی با ڕەئی خۆی با. زۆر باشە ئێمە هەمیشە ئەڵێن لەوەی کە مناڵ یەکەم جار لەناو خێزانە لە دوای یان ناوەندە پەروەردەییەکانە کە هەر لە دایەنگاوە دەست پێ ئەکات باخچەی ساوایان و لە دواییا وردە وردە بەڵام چەند گرنگە لەوەی کە ناوەندە پەروەردەییەکانیش خۆیان لەگەڵ ئەم سەردەمەیا بگونجێنن لەوەی کە ئەگەر ئێمە مامۆستاکانیشمان هەیە مامۆستا بەڕێزەکان لە سەردەمێکی پێشووترا بووبێتن ئیتر قەناعەت بەوە بکەن لەوەی کە ئێستا سەردەمێکی جیاوازە نەوەیەکی جیاوازە پێویستی بە پەروەردەیەکی جیاوازتریش هەیە. پەیوەند خان من هەموو جارێک لە بە مامۆستایان لە خولەکانیشا پێیان ئەڵێم ئەڵێم ئەو مامۆستایەی کە هەمان شێوازی پاری بەکار هێنا لە وانە وتنەوەیا ئەڵێم لە ساڵی پارا ئەژی نەهاتۆتە ئەمساڵ بۆیە زەرورە یەکێک لە سیفەتی مامۆستای سەرکەوتوو update کردنی هەم زانیاریەتی هەم شێوازی وانە وتنەوەیەتی من ناکرێ ئێستا بچم وانە بڵێمەوە بە هەمان شێوەی دە ساڵ پێش ئێستا وانە بڵێمەوە چونکە نەوەکە گۆڕاوە ئەو حەز و ئارەزووی کە ئێستا من ئەوەی نەوەی ئێستا هەیەتی ئەوی جاران نییە بۆیە ئێمە زەرورە چۆن بتوانین ئەم پەیوەندیە دروست کەین، چۆن وانەیەکی چێژبەخشی سەرنجڕاکێش بە منداڵەکە بڵێینەوە، چۆن گوێی لێ بگرین، چۆن قوتابی بکەین بە تەوەری سەرەکی، چۆن بیرکردنەوەی ڕەخنەگرانی لا دروست کەین. جاران عەیبە بوو قوتابیەک بە مامۆستا بڵێ بۆ وایە، موناقەشەیەکی مامۆستا بکا. بەڵام ئێستا عەیبەیە ئەگەر موناقەشەی نەکا، ئەگەر گفتوگۆ نەکا، ئەگەر ڕاو بۆچوونی خۆی نەڵێ، عەیبەیە کە یەکەم بۆ مامۆستا و قوتابخانەکە، دووەم بۆ کەسایەتی بۆ خێزانی ئەو ئەو منداڵە کە فێر نەکرێ بڵێ بۆ بۆچی وایە بۆ لەبەر خاتری چی من وا بکەم کاتێک کە تۆ بە مناڵەکە دەڵێی بڕۆ ئەو شتە بێنە ئەو شتە بکە با فێری کەی بڵێ بۆ چونکە ئەو بۆیە مانای شتی تر بە دوایە هێنێ وای لێکەی بیر کاتەوە ئینجا تۆ تێی بگەیەنە بۆچی ئەو کارە بکە من هەر پێ بڵێم واز لە مۆبایل بێنە خراپە ئەو پێ دەڵێ بۆ خراپە نا ها فڵان شتی باشیشی تیایە ئێ ئێ من جوابم پێی نەبێ نەخێر وای لێ وازی لێ بێن ناکرێ ئەمە ئەمە تۆ کەپتی ئەکەی وای لێ ئەکەی کە کەسایەتیەکەی بەهێز نەبێ ئەو مناڵی لێ دەرەچێ کە بە گەورەییش هیچ ناتوانێ قسە بکات و چوار وشە ناتوانێ بێکەوە. دەسەکانت خۆش بێ مامۆستا سپاس بۆ ئامادەبوونت سپاس بۆ ڕێنمایەکانێ.